محوی شاعیرێکێک لە دیارترین شاعیرە گەورەکانی کورد بووە و هۆنراوەکانی لە دەوری چەند تەوەرێکی جیاواز ئەسوڕێنەوە و سەرجەمی هۆنراوەکانی لە دیوانی محویدا کۆکراوەتەوە. لە ئێستادا کۆڕی ڕێساکانی خۆشەویستی لە لای محوی بۆ نووسەر عەبدولستار جەباری کرایەوە. لە هۆڵی ناوەندی ڕۆشنبیری دیالۆگ لە شاری کەرکووک کۆڕێک بە ناونیشانی ڕێساکانی عیشق لای محوی بەڕێوەچوو. کۆڕەکە لەلایەن لەقی کەرکووکی یەکێتی نووسەرانی کوردەوە بۆ نووسەر عەبدولستار جەباری ڕێکخرا بوو. نووسەر لە کۆڕەکەدا ئاماژەی بۆ ئەو ڕێسایانەی لە شێعرەکانی محوی شاعیر کرد کە بۆ خۆشەویستی ڕاستەقینە بە هەند وەرگیراون. جغرافیا بۆ عشق دامنێ و یاسا و ڕێسای بۆ داناوە بۆ عشقی حەقیقی بەڕاستی لە شعرەکانی دەتوانیوێتی بڵند چارەسەری دەرونی بۆ هەموو مرۆڤێک دامنێت. یعنی هەر کەسێک کە شعرەکانی محوی ئەخوێنێتە خۆی تابنێت. محویش ئەوەندە گەورەیە کۆزەر ئاسای تا لێ دەرەچێت. هیوادارم ئەم شاعرە بەردەوام لێکۆڵینەوەی لەسەر بکرێت، بەردەوام با بڵێن نامە و ماستێر و ئەمان لەسەر بێنن، چونکە بەڕاستی شایستەی ئەوەی هەموو ڕۆژێک هەموو کاتێک کۆڕەژی لەسەر بکرێت.